ماندوو بن تاوەکو کارێکی جوان و نمونەیی پێشکەشەکەن جا ئاوارە ئەمڕۆ میوانی تریشمان ئەبێت لە ستۆدیۆ. بەڵێ بێگومان ئەم میوانانەمان ئێوە نایان بینن بەس ئێمە دەیان بینین بەڵام ئەمڕۆ ئێوەش دەیان بینن کاک ئەردەڵان و کاک مەریوان یاخوا بەخێر بێن کاک ئەردەڵان لە بەشی ئەوەی تر بڵێم کاک مەریوانیش لە بەشی مۆنتاجی هەواڵە جا بەینتان ئێوە نییە پێکەوە وایە؟ وەڵا بەینمان خۆشە چۆن بەینی هاوڕێیەتی ناڵێم بەینی بەشەکەتان. وەڵای نیمانە بەڵام جاری وایە بۆ ئیشمان چای بەیەکە بێ خواردن هەتانە نا نا ئیشمان بەیەکە بێ ئیشمان بەیەکە بێ ئیشمان بەیەکە بێ قوربانم. با بێنمە لای کاک ئەردەڵان کاک ئەردەڵان بەزمت خۆشە. گیان خۆشە جار ڕۆڵە. جار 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 ئەڵێن ئەڕۆن بۆ ئیش memory نابەن و بەینی تەبیعیە. light نابەن و وایە؟ جا ئێمە کامیرەشمان بیرەچ. وا نییە؟ تەبیعیە. کاک ئەردەڵان ئەگەر باسێکی دامەزراندنی کەناڵی ئاسمانی کەرکوک بکەی کە تۆ لە سەرەتاوە لەگەڵیانا بوویتە باس بەزمەکان مەکە دوای ئەچینە لای بەزمەکان. سەرەتا پیرۆزبایی ساڵیادی دامەزراندنی کەناڵی ئاسمانی کەرکوک ئەکەم لە هەموو کادر و کارمەندان لە سەروو هەموویانەوە ئەو کەسانەی کە لە پێناوی ئەم ڕێگایە شەهید بوون وەکو شەهید خەلیل و شەهید سامان و لە سەروو هەموویانەوە ڕۆحی شاد بێ کاک زاهیر شکور کە بەڕاستی کۆڵەکەیەکی باشی ئەم کەناڵە بوو. ئیشەکانی ئێمە خۆت سەرەتا ئەزانی هەرچی بەرنامە و دۆکیۆمێنتاری و هەرچی feature ە لای ئێمەیە کە وەکو یەکەی بەرهەمێنان با بیرم نەچێ پیرۆزبایی لەو پێنج سەربازە هوناکەم کە بەڕاستی جێدەستیان دیارە لەم کەناڵەیە کاکە یادە و کاکە شوانە و کاکە هەوراز و کاکە هانا و کاکە حسێن کە بەڕاستی کۆڵەکەیەکی زۆر باشی ئەم کەناڵەن. هەموویان ناویان کاکە؟ هەموویان کاکە بەڵێ لای من کاکن جا بەڕاستی ئیشەکانی ئێمە خۆتەزانی بەرنامەیە وەکو ڕاپۆرت و ئەوانە نیە یانی ببورە لە ڕاپۆرت کەم ناکەمەوە بەڵام بەرنامە تۆزێک قورسترە چیتر پرسیاری ترم لێ بکە تەواو پێم نەما. وەڵا لە سەرەوە ئەڵێنەوە ناعەقڵ دانیشتووە لێ لە مەکتەب دانیشت لە مەکتەبیش ئاوا دانیشتووی؟ وەڵایی هەڕەشەیان لێ کردم ئاوا دانیشتم. کاک ئەردەڵان دایمە تۆ لە پشتی کامیرەوەی یانی ئەها تۆ بە خەڵک ئەڵێی ئەدێ ئاوا دابنیشە ئاوا بدانیشە ئێستا پێم وابێ کە هاتوویتەتە پێش کامیرا ئەوانەت هەمووی لە بیر چۆتەوە. نا خۆی تەبیعەتی کامیرا ئاوایە کاک ئاوارە تێگەی مەسەلەن ئێستا وەکو وایە قەناسێ هەستەکەم بەرامبەرم بێ. تۆزێ سووریش بوویتەتەوە. خەریکە خەریکە. زۆر باشە. قوربانم. ئەچینە لای کاک مەریوان. بزانین کاک مەریوان و لەگەڵ هەواڵە بەینیان چۆنە فەرموو. جا مۆنتاژی بەرنامە و مۆنتاژی هەواڵ جیاوازە. بەڵێ دوو بەشی جیاوازن. دوو بەش دوو یەکەی جیاوازن جا گەر باسێکی ئیشەکەی خۆ خۆتمان بۆ بکەی ئاخۆ سەرەتا هەر لەو کارەوە دەستت پێکرد یاخود کارێکی ترت هەبوو؟ من سەرەتا لە ڕادیۆکەوە دەستم پێکرد لە ساڵی 2004 یادەوەری زۆر خۆشمان هەیە لە ڕادیۆکە بەس پێشەوە بیرم نەچێت پیرۆزبایی لە خۆم و لە کارمەندەکان بکەم بە بۆنەی ساڵیادی دامەزراندنی تەلەفزیۆنەکە وەک کاک ئەردەڵان وتی سەربازی ون دیار نەبوو یانی سەربازی ون بووی کەناڵەکە ئێمە هەموو جارێ ئەلێن خۆمان ئەلێن هەرچی کێشە هەیە لە دەرەوەی تەلەفزیۆن و کۆیەکەنەوە دانێن لە ژوورەکەی ئێمەیە گوری خۆتان ئاگاتان لێ بەشی هەواڵ بەشێکی زۆر حەساسە جا هەرچیان هەیە لە دەرەوە ئەیهێن ئەگەر مشکلە بێ ئەگەر شتی خۆش بێ ناخۆش بێ دێن لەو ژوورە فڕێ دەن کاکە ئێوە مۆنتاجی کەن و لەسەر ئێوەیە بۆ دەستپێکردنش دەستپێکردنم لە ڕادیۆی کەرکووک دەستم پێکرد سەرەتا لە ساڵ 2004 دوای لە کە بوو بە ئاسمانی هاتم بۆ بەشی مۆنتاج. جیاوازی زۆر هەیە لە نێوانەوەی کە لە ڕادیۆکە و تەلۆ ئیشەکان جیاوازن وزەیەکی جیاوازیشی ئەوێت. زۆر زۆر ئەویان لە بەشی دەنگە خۆم دەرهێنەر بووم لە ڕادیۆکە دوای هاتم لێر لە کە هاتم بۆ مۆنتاج یەکەم جارم بوو ئیشی سوڕە بکەم ئیشی سوڕەم نەکردبوو یەکەم جارم بوو لێ دەستم پێکرد سوپاسی هاوڕێیان شەکەم زۆر لەگەڵما بەسەبر بوون تا فێر بووم. ماندوو نەبن. جا سوپاستان ئەکەین. هاوکارمان کاک هیوا لە سەرەوە باسی شتێکی کرد من حەقم نییە ئاماژەی پێکەم تۆ کۆتایی پێ بێن باشە. تەواوی بکە باسی جامی کرد نازانم ئەو جامە چییە و باسی کاک عیمادی کرد و ئەم دگمەی چیرۆکە چییە؟ جامەکە دگمەی جامەکەمان پێوە دێ بە لەسەرەوە ئەو ماکێکمان هەبوو ناکرا دوو سوڕە بەیەکەوە کۆپی کەی ئێمەش ڕۆژ وابوو زۆر پەلەمان بوو مان کرد دوو سێ سوڕەمان بەیەکەوە کۆپیەکن ناماکە بۆی بگەینە هەواڵەکان بگەینە کاتی هەواڵەکان تاخیر نەبین لە هەواڵەکان خۆتان زان هەواڵەکان بە کات دەست پێکە سەعات نۆی شەو هەواڵی کوردیە تەوا ئەو سەعاتە دانراوە بۆ هەواڵی کوردی ستیل ڕێک وایە جا من چیمە کرد بۆی فریا کۆمیشەکانم ڕێکەمەوە سکرێپتەکەم دانێم سێ چوار سوڕم بەیەکەوە دانا ڕامە کێشا کۆپیمە کرد دامەنایە ناو بەرنامەکە با بڵێین بەرنامەی ماکاوتەکە بۆ کاتە. جامی ئەکردن جا لەسەر ئەوە کاکە دوگمەی جامەکە بگوژێنەوە بیکە ڕای خوا کاک هیوا جا دوگمەی جامەکە بگوژێنەوە ستیلی مەکە ستیلی مەکە ئەو دوگمەی جامەکە. ئێستاش ماوە دوگمەی جامە؟ نا نەما شکور بخوا update یش نابێتەوە؟ نا هەر نەما. گۆڕیمان شکور بۆ خوا هەر ماکەکانمان گشتی وەکو جاران ها دوگمەکەتان لێ کردۆتە کۆنترۆڵێ تێپێکتان داوە بەسەریا؟ ڕێک وامان لێ کردووە ئێستا. دەی ماندوو نەبن. کاک ئەردەڵان زۆر ئاقڵ دانیشتووی. گیان. بیرت لە کوێیە؟ نەوەڵا سەیری ئینەکەم ئەکرد ئەو وەرەقەم کرد. لە مەکتەبیش وا ئاقڵ دانەنیشتووە بۆ زانیاری. بەس ئەڵێن هجومێکی باشە بەس گۆڵ ناکا. گۆڵ ناکا ئەو مشکلەی نیە. کاک ئەردەڵان پێم وابێ چەند یاریەکتان کردووە لەناو تیڤیە پێم وابێ بەس بۆ ڕەسم گرتن ڕۆشتوی. نەوەڵا پاسم نایەنێ. پاست هیچ نایەنێ؟ نا نا پاسم نایەنێ بۆیە گۆڵ یانی یاریش ئەکەی ئەی چۆن خۆشم هیلاکەکەم. خۆشت هیلاک بکەی. باش خۆم هیلاکەم بەڵام پاسم نایەنێ. ئەی هەی چاوارەکەی پاسێکم بەنێ هەر لە ڕای خوا بۆی سوێن بخۆم شەقم لە تۆپەکە وەڵا جاری وایە پێیان ئەڵێم ئەڵێ ئەو شوێنەی کە تۆی لێی پاسی بۆ نایە. شوێنەکەت ناگۆڕی هیچ. نەوەڵا. بەس کاک ئاوارە خۆی گۆڵچیە چاکە پیشەی گۆڕیەوە بۆتە هێرشبەر گەنا هێرشبەر نیە بەس وەک گۆڵچی گۆڵچیە چاکە. وەڵایی ئەم ئەها زانیاریە تازە بوو گۆڵچیەکی باش بوو زۆر بەس تۆپ بێ خۆی ڕاکە. ئاخر لە 2006 دەورەیەکی کەناڵەکانی ناو کەرکوک کرایەوە تەلەفزیۆنی کەرکوک یەکەم بوو بەڵێ. ئەو کاتە من گۆڵچی بووم کاک هیوا دیفاعم بوو. ئاخە کاک هیوا دیفاعت بوو. کاک هیوا و کاک عیماد ناسیح بەڵێ. کاک عیماد. تەواو ئیتر کاک هیوا و کاک عیماد ناسیح لە پشتت بن ئیتر گۆڵەکە هەر وازی لێ بێنە. بەڵێ. ئەترسم هەر دانیشتبێتی چایت خواردبێتەوە لە گۆڵەکەیا. نەوەڵا زۆر باش بووم گۆڵچیاریم بە حوکمی خۆم یاریزانی سەرلەم بۆیە. ئەها لێی تێکچوو ئەوەی زانی هاتەوە. ئەی کاک مریوان نیوانی تۆ چۆنە لەگەڵ تۆپێن و لەگەڵ وەرزش بە شێوەیەکی گشتی؟ وازم هێناوە لە زووەکەوە بەڵام ئیستاش ئەگەر یارییەک هەبێ بۆ خۆشی بۆ نمونە پێی ئەلێن یاری پیران ئێمە. یاریچی مونتەخەب بووی کاک مەریوان؟ یاریچی نادی کەرکوک و نادی سۆلاف بووم نەک مونتەخەب. ئەوە لەسەر وتیان ئەها ئەبێ جەوەکە خۆش کەین وەنیە؟ نا نا یاریچی نادی سۆلاف و نادی کەرکوک بووم کاتی خۆی بەس بە بۆنەی چۆکم چۆکم شکا لە 2007 وازم هێنا. وەڵایی کاک مەریوان باسی چۆکەکەی بە ئێستاشەوە زۆربەی هاوڕێیان کە تێکڵاو بن بۆ یاریکردن دەبێ زۆر ئاگەداری یەک بن چونکە من هەفتەیە شەقێکم لە کوڕێکی هاوڕێم دا وتی بەخوا هەفتەکەی تر شەقەکەت لێ دەم وتم ئێستا وەرە لێدا زۆر تاخیری مەکە ئەجا بابەتی تۆپێن شتێکی خۆشە بەڵام هەموو وەرزشێک نەک تۆپێن ڕاستە هەموو وەرزشێک جگە لە تۆپێن چ وەرزشێکی تر بینەتە لەگەڵیا؟ ئاسنم یاریە کرد دوای ئەوەی وازم لە تۆپێن هێنا دکتۆر عیماد هەبوو عیماد ڕیازیان پێ وت وتی ئەبێ ئاسن یاریکی تا ئسقانەکانت یەکەگرێتەوە بە تایبەتی بۆ چۆکت ڕیازی هینی بۆم دانا تۆزێ عیلاج تەبیعی بۆم دانا ئیتر لۆ حەزم لە یاری ئاسن بوو لە 2014 وازم لەو شوێنە ماندوو نەبی بەونەی ئیشمان زۆر بوو کاک ئەردەڵان باسی هینی کرد باسی ڕەحمەتی کاک زاهیری کرد کوڕەکەی لەگەڵمانا بوو بەڵێ کاروان کاروان زۆر ئەنانی بوو پاسی نادا بەس دەورەمان هەبوو هاوارمان بۆ یەکرد دەنگمانە چۆی ئاسمان کاروان پاسی نادا و نادا ڕۆژێکیان وتم کارە وتی ها وتم خوا ئاگای لێیە پاس نەدەی شەوتی دۆم خۆم ئەچکێنم حەقم لە لاعبەکان بەرامبەر نییە تیم بەرامبەر نییە خۆمان لە خۆمانمانەیە هەر پاسی نەدا گێمی یەکەم تاو پاسی نەدا تیمی دووەم تۆپێکات سوتفەی کردم بەرامبەر ئەو بوو هەر لە یەک تیمان خۆمان بەسات ئەوان کۆرنەیان وەرگرت فەریق بەرامبەر وتم ئیستا ئیلاس دەکەم پاس نای ئیستا چارە دەکەم تۆپەکە هاتە بینمانە لەگەر شوتم وەشان خۆی تۆپەکەم بێکەوە تێگرت دەریان کرد یاریەکە پێنج بە یەک بردمانەوە پێنج بە یەک بەڵێ پێشەوە فەریق بەرامبەر یەک بە سفر باشە بەس ئەومان دەکرد پێنج بە یەک بردمانەوە گیان کاک ئاوەرە کاک ئەردەڵان پەیامت زۆر لایە وایە پەیامی چی مەسەلەن؟ پەیام پەیامی چی؟ دوا پەیاممان پێ بڵێن بەخوا نوکتەتان زۆر لایە ئێستا ئاوها بڕۆین تا دوانزە دانیشین ئیشەڵا پشت بەخوا لە ساڵی ئایندەیە مەزان لە مەکتەب و شتی وای تەبیعی یانی ئاسایی ئیشەڵا پشت بەخوا لە ساڵی ئایندەیە بەرنامەی جوانتر و بەخوا بەرنامەی قسەت باشتر بۆ نایە وا دانەنیشین پێشکەش دەکەین. وەنیە؟ کاکە زۆر ڕەسمی موڕە نابی. ئەوتمان چاکەتێ لەبەر کە بۆی ڕەسمی تر بێت. ئاخ وەڵای بەخوا چاکەت بۆ ئێمە نابێ. کاک ئاوارە بەڕاست. مەبەستت لە ئینەکەیە قاڵبەکەیە یان؟ یەک ڕۆژ لەبەری کەم لەوانەیە هەموو کەسێ ڕەسمم لەگەڵا بکرد چونکە تا ئێستا لەبەرم نەکرد ئەی مەیدانی مەیدانی معادل لە دەرەوەی. ئەو کاتە لە ئەردەڵانی کامیرۆ ئەبیتە ئەردەڵانی چاکەت وەنیە؟ موشکیلەیە زۆر ئەبێ نازناو پیشەکەشی گۆڕین بگۆڕێ. تۆزێ هینی ئەوێ ئەی تەبعەن. هی وەزارەتی ئەوێ ئەی ئەها. تەبعەن. زۆر باش ئەگەر دوا پەیامتان باس بکەن و بیڵێن و چیتان هەیە بۆ تەلەفزیۆنی کەرکوک و. پلانیشتان چییە لە ساڵی ئایندەدا بۆ تەلەفزیۆنی کەرکوک؟ کاک مەریوان قسە بکە. وەڵا پلان ئیشەڵا بەرەو پێشچوون بۆ خۆم و بۆ کارمەندەکانش پلانمان ئەوەیە خۆمان خۆمان ڕابێنین لەسەر پێشکەوتن. جوان. دوگمەی جامەکەش لاچووە تەواو ئەبێ ئەبێ بڕۆین وەنیە؟ هەر لاماندا تەواو ئەومان هەڵگرت ئەوە گرنگترین بابەت بوو هەڵمان گرت تەواو. ماندوو نەبی کاکە گیان لەشتان ساغ بێ. قوربانم ئیشەڵا لە ساڵی ئایندەیە پشت بە خوای گەورە. ژن بۆ کاکە یادەیەنین. ژن بۆ کاکە یادەیانینەوە هیچ کاکە یادە کوڕێکی ڕۆح سوکی بەڕاستی کاکە یادە چی لێهات لەم ناوە بوو. کاکە یادە ڕاستەکا عەقڵێکی گەنجانەی هەیە بینە گەنجە گەنج بەڵام عەقڵێکی زۆر گەورەی هەیە لە کاتی ئیشکردن و ئەوانە هیوادارین لە ساڵی ئایندەیا بەرنامەی باشتر و جوانتر پێشکەشی بینەرانی ئازیزمان بکەین. یاخوا بەخێر بێن ماندوو نەبن بێگومان ئەها ئەو سەربازە ونانەی کە لە پشتی کامیرەوەن و ئەم تەلەفزیۆن و شاشەیە بە ئێوە ئەڕواتە ڕێوە بەیوام لەشتان ساغ بێ. بەخێرهاتن. سپاس بۆ ئێوە.